داستێ بردوومە. بۆم بردووە، شەش ئاوم بۆ بردووە. ئاگات لێ بۆ خۆت باش. هەمووی هەمووی. مشاهدي الكرام في معلقة حسن شالي. بەڵێ جوان، یەک دقیقە. چۆن؟ ئاگەر لایک. خاوە. کاکە تەلەفزیۆنیش بۆ. سڵاو وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز و خۆشەویست، لە گێمی دووەم لە یاری نێوان کارکوک و ماردینی چوارقوڕنا دێنەوە خزمەتان. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز و خۆشەویست، بێگومان ئەم گێمە چاوەڕوان دەکەین زانین یاریەکە هەر بەو ئەنجامە بە کۆتا دێ و تیپی کەرکوک بە ئەنجامی یاریەکەم کە 1-0 یاریەکەی بردۆتەوە، ئەویش کە یاریزان ئەزمیر ڕزگار تاکە گۆڵی کەرکوکی لە یاری چوون تۆمار کرد. بەڵێ، و هەروە یاری ڕێناس و وەرزش و لاوانیش بە هەر ئەنجامێک بێ هەردووکیان سەر دەکەون، واتە یاری نێوان ڕێناسی ڕانیە وەرزش و لاوانی قەڵادزێ یاری چوون ئەنجامەکەی 0-0 بووە، یعنی بۆ هەردووکیان هەر ئەنجامێک بێت سەرکەوتن بۆ هەردووکیانە، واتە 1-0 بۆ هەر کامێکیان. مەبەستم ئەوەیە کە یاری نێوان ڕێناس و وەرزش و لاوان هەر کامێکیان بیباتەوە ڕاستەوخۆ دەگا بە یاری کۆتایی. بەڵام لە ئێستادا کەرکوک لەگەڵ ماردین، کەرکوک لە یاری یەکەم 1-0 یاریەکەی بردۆتەوە، یعنی واتە دەبێ ئێستا ماردین بۆی ئەنجامەکە یەکسان بکاتەوە. ناوەڕاست یەڵە ماردین، تۆپ لە بەرژەوەندی کەرکوک، ناوبژیوان دەڵێ بە یاری بەردەوام بێ. مامۆستا زاگرۆس ناوبژیوانی ناوەڕاست، یەڵە کاردۆس، یەڵە بۆ مەبەست، مەبەست ڕەسوڵ، ژمارە 27، مەبەست دەیگەڕێنێتەوە بۆ ئارام بابانی، یەڵە ئارۆ، یەڵە ئارام، جوانە ئارام، پاسێکی جوان ئارام بۆ مەبەست دووبارە، یەڵە مەبەست بۆ پێشەوە بۆ لازۆ، یەڵە لازۆ، پاسێکی جوان، یەڵە لازۆ، یەڵە لازۆ، بەرز بوو، بەرز بوو، هەڵدانەوەیەکی جوان، بەڵام هەڵدانەوەکە هەم تیژ بوو هەم بەرز بوو، یعنی بۆ نەیتوانی سوودی لێ ببینێ. ئەحمەد میکایل، تۆپ لە بەرژەوەندی یاریزانی بەتوانای هێڵی بەرگری ماردین، ماردین تەواوی دەکات بۆ پێشەوە، یەڵە ئاگرین، بەرز دەبێتەوە، یەڵە دانەر، دانەر لەگەڵ دارەوان، دارەوان، تۆپ لە بەرژەوەندی دارەوان، یەڵە دارەوان، یاریزانی بەرگری دارەوان، لازۆ دێ تۆپەکە لە دارەوان تێک دەدا، هەڵدانی لا بۆ ماردین، دارەوان هەڵدانەکە جێبەجێ دەکا، یەڵە یەڵە بۆ کۆسرەت، کۆسرەت سوودی لێی نەبینی، دووبارە هەڵدانی لا، دووبارە هەڵدانی لا، دارەوان، کاپتن دارەوان هەڵدانەکە جێبەجێ دەکا، ئاودی تۆپەکەی دەداتێ، یەڵە کاپتن، بزانین شاباز، یەڵە تۆپ لە بەرژەوەندی ئارام، ها یاری با بەردەوام بێ، نا جوانە دارەوان، جوڵەیەکی جوان، یەڵە مەباس، یەڵە تۆپ بۆ دانەر، لە مەبەستەوە بۆ دانەر، لە لایەکان بۆ دانەر، هێرشێک بۆ دانەر، یەڵە دانەر، هێرشێک بۆ کەرکوک، دانەر، هەڵدانەوەیەکی جوان، لێدانێک بەڵام ئۆ دانەر زۆر بە جوانی زۆر بە تیژڕەوی ڕۆی، بەڵام لازۆ سوودی لە تۆپەکە نەبینی، یاری بەردەوامە، یەڵە تۆپ بۆ ئاگرین، یەڵە بۆ عەودی، جوانە ئاگرین بۆ عەودی، یەڵە عەودی، کاپتن سامانی لەگەڵە، ناوبژیوان دەڵێ بە یاری بەردەوام بێ، یەڵە کاپتن سامان، یاریزانی هێڵی ناوەڕاست دەیگوازێتەوە بۆ سەرهات، سەرهات، یاریزانی هێڵی بەرگری لای چەپ، یەڵە بۆ مەبەست، مەبەست بۆ ئەحمەد، ئەحمەد، یەڵە ماردین تۆپەکە دوور دەخاتەوە، واتە هەڵدانی لا لە بەرژەوەندی. کەرکوک یەڵاکار بۆ کریس سوودی لێی نەبینی ماردین تۆپەکە دوور دەخاتەوە ماردین تۆپەکە دوور دەخاتەوە یەڵا یەعقوب یەعقوب ئال زەوڕای یەعقوب ناوبژیوان فیکەی لێدا لە بەرژەوەندی ماردین. فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ماردین، ماردینیش جێبەجێی دەکا، یەڵە بۆ ئوسامە، یەڵە ئوسامە، جوانە ئوسامە، یەڵە ئوسامە، فاوڵ لە بەرژەوەندی ئوسامە، فاوڵ فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ئوسامە، فیکەی ناوبژیوان، ناوبژیوانی ناوەڕاست مامۆستا زاگرۆس، فیکەکە لە بەرژەوەندی ماردینیەکان، فیکە لە بەرژەوەندی ئوسامە یەعقوب ئال زەوڕایی لێدانەکە جێبەجێ دەکا. بەڵێ ڕاهێنەری ماردین مامۆستا ئەحمەد ڕێنمایی دەدا بە یاریزانەکان. مامۆستا ئەحمەد ڕێنمایی دەدا بە یاریزانەکان. ئەحمەد عەلی ڕاهێنەرە و هەروەها زانا ئەحمەدیش یاریدەدەرە، ڕاهێنەری کەرکوکیش سەفەر و هەروەها یاریدەرەکەی مامۆستا بەختیارە. یاڵا یاڵا لێدانەکە جێبەجێ دەبێ، یاڵا بۆ ماردین، بەڵام تۆپەکە دوور دەخرێتەوە، یاڵا ئەحمەد، ئەحمەد بۆ مەبەست، مەبەست یاڵا بۆ دانەر، تۆپەکە دوورە لە دانەر، دارەوان لەگەڵ دانەر، یاڵا دانەر، دانەر لەگەڵ دارەوان، جوانە دانەر، جوانە دانەر، یاڵا دانەر، بەڵام تۆپەکە سوودی لێی نەبینی، تۆپەکە سوودی لێی نەبینرا، یاڵا ئاگرین. تۆپ لە بەرژەوەندی ئاگرین، جوان دابەشی دەکا ئاگرین بۆ یەعقوب، یەعقوب یاریزانی هێڵی بەرگری لای ڕاست، یەڵە یەعقوب، یەڵە بۆ شاباز، شاباز مەترسیدارە شاباز، جوانە شاباز، یەڵە بۆ یەعقوب، تۆپەکە وەردەگیرێ، یاریزانانی کەرکوک تۆپەکە وەردەگرن، یەڵە تۆپ ناوەڕاستی یاریگا، فیکەی ناوبژیوان زاگرۆس دەڵێ لە شوێنی خۆی با لێدانەکە جێبەجێ بکرێت. دەڵێ لە شوێنی خۆی با لێدانەکە جێبەجێ بکرێ، دووبارە من گوێم لە فیکە بۆوە، سێ فیکەم گوێ لێ بوو، کەواتە دەڵێ لە شوێنی خۆی، کەواتە تۆی یاریزان لە هەمان شوێن، ئەگەر نیو مەتریش لە شوێنەکە بێیتە پێشەوە کێشە نیە، بەڵام نابێت زیاتر بێ. تۆپ لە بەرژەوەندی کاردۆس، یەڵە بۆ ئارام بابانی، یەڵا جوانە کاردۆس بۆ ئارام بابانی بەڵام ئارام سوودی لێی نەبینی یەڵا شاباز شاباز یاریزانی ژمارە دەی ماردین یەڵا شاباز وەری نەگرت دانەر بۆ لازۆ لازۆ یاری بەردەوامە یاریزان کەوتووە فیکەی ناوبژیوان بە هیوای سەلامەتی بۆ دانەر. بەهیوای سەلامەتی بۆ یاریزانی باڵەکان دانەر. بەڵێ دانەر یاریزانی لای ڕاست لە باڵەکان بەهیوای سەلامەتی بۆ دانەر. ئێستا کاپتن سامان بوڕهان لێدانەکە جێبەجێ دەکا. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، وەکو ئاماژەم پێدا ئەنجامی یاری چوون تیپی کەرکوک بە تاکە گۆڵی ئازمیر ڕزگار بە کۆتا هات، واتە 1-0 کەرکوک یاریەکەی بردەوە. یەڵە سامان یەڵە سامان بۆ ناوەوە یەڵە جوانە ئۆ جوانە گۆڵچی جوانتری کرد بابۆ زۆ بە جوانی تۆپەکەی گەڕاندەوە بابۆ لە ناو گۆڵ ئامادەیە بابۆ دەڵێ من هەمە بابۆ زۆ بە جوانی تۆپەکەی گەڕاندەوە تۆپ لە بەرژەوەندی ماردین بەڵێ ئەم لێدانە ئاراستەی بابۆ کرا، بەڵام بابۆ لێهاتووانە گۆڵپارێزی ماردینی چوارقوڕنە بابۆ خدر بەرپەرچی دایەوە، بەڵێ بەرپەرچی کەرکوکییەکانی دایەوە، وتی من ئامادەم لێرە، من دەتوانم کۆنترۆڵی تۆپەکە بکەم، من دەتوانم یاریزانانی هێڵی هێرشبەری کەرکوک گۆڵم لێ تۆمار نەکەن. تا ئێستا وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، هەردوولا ئاستێکی مامناوەندیان پێشکەش کردووە، واتە هەردوولا ئاستیان لە یەکتری نزیکە، بەڵام ئەوەی کە دەیبینین زیاتر تا ڕادەیەک یاریزانانی کەرکوک زیاتر فشارەکانیان چڕ کردۆتەوە، بەڵام یارییەکە وەکو ئاماژەم پێدا لە یەک ئاستدایە. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، گەورەترین بردنەوەی ماردین، گەورەترین بردنەوەی ماردین لە خولەکەدا 9-0 بووە لە لاوانی ڕانیە. 9-0 یاریەکەیان بردۆتەوە لە لاوانی ڕانیە، گۆڵەکانیش زامیار چوار گۆڵ، ئەحمەد جاف دوو گۆڵ، شاباز دوو گۆڵ، ئاریان ئەحمەد یەک گۆڵ و هەروەها گەورەترین بردنەوەی کەرکوکیش لە خولەکە 7-2 بووە لە ئاسوودەی پیرەمەگرون. 7-2 لە ئاسوودەی پیرەمەگرونیان بردۆتەوە، دانەر بای سێ گۆڵ، ئەحمەد یەک گۆڵ، لازۆ یەک گۆڵ، شاکۆ یەک گۆڵ. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز یاریەکە بەردەوامە. یەڵڵا ئاراس عەبدولڕەحمان تۆپەکە دووردەخاتەوە، لازۆ سوودی لێی نەبینی، شاباز بەسەر یەڵە بۆ کۆسرەت، تۆپەکە وەردەگیرێ، تۆپەکە لەلایەن سەرهەدەوە وەردەگیرێ، یاقوب نزیکە و هەروەها کریستیش سوودی لێی نەبینی. بەڵێ وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز لێرەوە دەمانەوێ بە داوای لێبوردنەوە کە لە گێمی یەکەم هەندێک کێشەی تەکنیکیمان نەبوو هەم لە ڕووی سەوتەوە هەم لە ڕووی سوڕەوە بمانبورن ئەوەی کە ئێمە پێمان بکرێت بە گوێرەی توانا ئێمە لە خزمەت وەرزش دۆستان و هاندەران و ڕەوتی وەرزشی ناوچەکەدا دەبین. بە بێ جیاوازی. یەڵە یاری بەردەوامە لە ناوەڕاست بۆ ئەحمەد، ئەحمەد وەری دەگرێ، یەڵە دارەوان تۆپەکە نزیکە، دارەوان، دارەوان لە تۆپەکە نزیکە، یەڵە دارەوان، دارەوان، یەڵە تۆپەکە وەرگیرە، ئاراس ئوسامە سوودی لێی نەبینی، یەڵە تۆپ دووبارە دارەوان وەری دەگرێ، مەبەست، یەڵە بۆ ڕەوا، ڕەوا بۆ دارەوان، جوانە بۆ شاباز، شاباز، بەڵام یاریزانی هێڵی بەرگری ژمارە 30 ئارام بابانی بەرپەرچی دەداتەوە. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، هەردوولا هەردوولا دیارە هەردوولا یاریزانان چەند گۆڵیان تۆمار کردووە. بەڵێ هێرشێک بۆ کارکوک، هێرشێک بۆ کارکوک، بەڵێ وەری دەگرێ، دوور دەخرێتەوە بۆ شاباز، یەڵە شاباز، شاباز، یەڵە بۆ یاقوب، یاقوب تۆپەکە بۆ یاقوب، لە لایەکان یاریزانی هێڵی بەرگری سەرکەوتووە، یاقوب لە ناوەڕاست، یەڵە بۆ ماردین، یەڵە جوانە، پاسێکی جوان، یەڵە کۆ! کۆسرەت لێدانێکی جوان بەڵام گۆڵ نەبوو. بەڵێ لێدانێکی جوان لەلایەن کۆسرەت. کۆسرەت یاریزانی ژمارە 20 بەڵێ لێدانێکی جوان بوو. دەبینین وەرزش دۆستانی ئازیز خۆشەویستان گۆڵکەران لە هەردوولا دیارە ئەحمەد میکایل بە هەشت گۆڵ، دانەر بایز بە حەوت گۆڵ و هەروەها لازۆ چوار گۆڵ، زێدان سێ گۆڵ، ئازمی ڕزگار سێ گۆڵ، ئاراس عەبدوڕەحمان سێ گۆڵ و هەروەها هونەر دوو گۆڵ، ئاکار یەک گۆڵ، کاردۆس عەلی یەک گۆڵ، شاکۆ یەک گۆڵ، باوان یەک گۆڵ و هەروەها لە تیپی ماردینیش زامیار پێنج گۆڵ، شاباز چوار گۆڵ، هاوبیر سێ گۆڵ، ڕەوا یەک گۆڵ، ئەحمەد دوو گۆڵ، ئاریان ئەحمەد یەک گۆڵ، یەعقوب یەک گۆڵ. واتە وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز یاریەکە تا ئێستا ئەنجامی سفر بە سفرە یەڵڵا ئاراس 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 عەبدوڕەحمان یاریزانی هێڵی بەرگری واتە لە چەق لەگەڵ کاردۆس لێدانێک بەڵام دوور دەخرێتەوە دوور دەخرێتەوە کاردۆست هێڵی بەرگری کاردۆست یاڵا تۆپ لە بەرژەوەندی دانەر یەڵە دانەر بۆ ناوە دانەر جوانە دانەر لێدانێکی بەهێز بەڵام با بۆ وەری دەگرێتەوە با بۆ دووبارە و سێبارە نزیکە لە تۆپەکە و کۆنترۆڵی دەکا ئێستا تۆپ لە بەرژەوەندی ماردینیەکان بەڵێ گوێم لە هاندانی هەردوو هاندەرانی ماردین و کەرکوکە. بەڵێ هاندەران، سڵاو ڕێز بۆ هاندەران لە هەر کوێیەک بن، هەم لە یاریگای ئازادەڕاش، هەم لە هەر کوێیەک بن، سڵاو و ڕێز و خۆشەویستیمان بۆتان هەیە، هەم لە ڕانیە، هەم لە چوارقونە، لە هەر کوێیەک لایڤەکەمان دەبینن، سڵاو لە ئێوە، سڵاو. لە وەرزش دۆستان بەبێ جیاوازی. یەڵا تۆپ لە بەرژەوەندی فیکەی ناوبژیوان بۆ ماردین. فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی کۆسرەت. کارتی زەرد بۆ یاریزانی هێڵی بەرگری کاردۆست. بەڵێ کاردۆستی ژمارە شەش. ئەم کارتی زەردە بۆ کاردۆس، فاوڵەکە بۆ ماردین لە بەرژەوەندی کۆسرەت. یاری بەردەوامە وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، خۆشەویستان، وەکو ئاماژەم پێدا دەمەوێ لێرە سوپاسی بۆ سوپاس بۆ سپۆنسەرەکانمان بە تایبەتی کۆمپانیای تابنێت بۆ دابینکردنی ئینتەرنێت و بۆ دابینکردن و خزمەتگوزاری ئینتەرنێت، سوپاس بۆ کۆمپانیای تابنێت و سوپاس بۆ جیهانی کانوون کە هاوکارە و هەروا جیهانی کانوونیش بۆ کامێڕای چاودێری و security. سوپاسیان دەکەین وەرزش دۆستان بینەرانی بەڕێز خۆشەویستان یاریەکە بەردەوامە کارتی زارد بۆ کاردۆز بوو. ئەوە وێنەی هاندەرانە لە یاریگای ئازادەڕەش، وێنەی هاندەرانی کەرکوک، وێنەی هاندەرانی ماردینی چوارقوڕنە. سڵاو ڕێز بۆ هاندەرانی ماردینی چوارقوڕنە لە هەر شوێک، سڵاو ڕێز بۆ هاندەرانی کەرکوک لە هەر شوێک. ببینن ئەوە یاریگای ئازادەڕەشە، دەبینین هاندەران لێرەن، سڵاو ڕێز و خۆشەویستیمان. لە هەڵە و کەم و کوڕیەکانیش بمانبورن، لەوەیە زۆر جار کێشەی سەوتیمان هەبێ، کێشەی وێنەمان هەبێ، بەڵام بە گەورەی خۆتان لێمان ببورن، ئیمە ئێمەش مرۆڤین شایانی هەڵەکردنین، بینەرانی بەڕێز وەکو ئاماژەم پێدا دیارە لە یاری یەکەم تیپی وەرزشی کەرکوک بە تاکە گۆڵی ئەیزمر ڕزگار 1-0 یاریەکەیان بردەوە، واتە لەم یاریە گەر ئێستا ئەنجامەکە هەر بەوە بە کۆتا بێت کەرکوک دەچێت بۆ یاری کۆتایی و هەروە بەیانی کاتژمێر 5 لە یاریگای ئازادەڕەش ڕێناس میوانداری وەرزش و لاوانی قەڵادزێ دەکا. ئامیان وەرزش و لاوانی قەڵادزێ یاریەکەیان لە یاری یەکەم 0-0 بووە، واتە هەر کامێکیان لە یاریەکەدا بە هەر ئەنجامێک بیباتەوە دەچێتە یاری کۆتایی. ئێستا ناوبژیوان دەڵێ با یاریەکە بەردەوام بێ. تۆپەکە لای یەعقوبە، یەعقوب ئەلزەورای یاریزانی هێڵی بەرگری لای ڕاست. یەڵڵا گۆڕانکاری هەیە لە ڕیزی هەردوو تیپ. بەڵێ بەڵێ گۆڕانکاری هەیە، ئەوەی لە دوورەوە دەیبینم دارڤان ئەسکەندەر. دارڤان ئەسکەندەر بزانین دێتە شوێنی کام یاریزان دارڤان. بەڵێ گۆڕانکاری یاریزانی ژمارە 27 بەڵێ وەکو باسم کرد مەبەست ڕەسوڵ ژمارە 27 لە ناوەڕاست یاریگا لە هێڵی ناوەڕاست دارڤان ئەسکەندەر دێتە شوێنی دارڤان دارڤان ئەسکەندەر دێتە شوێنی مەبەست ڕەسوڵ بەڵێ گۆڕانکاری لە ڕیزی یاریزانانی ماردینیش هەیە بەڵێ. یاریزانی ژمارە هەشت دێتە ناوەوە و یاریزانی ژمارە 19 عەودی یاریگا جێدێڵێ. ئەگەر هەڵە نەبم عەودیە بەڵێ یاریزانی لە لای باڵەکان عەودی یاری با بەردەوام بێت دارەوان هەڵدانەکە بۆ ڕەوا. بەڵام سوودی لێ نەبینی کاپتن سامان وەری دەگرێ یەڵە یاریزانی ژمارە هەشت کە تازاتە ناو یاریگا یەڵە دارەوان بەڵام ئاراس بابانی تۆپەکە دوور دەخاتەوە ئاراس بابانی تۆپەکە دوور دەخاتەوە. بەڵێ یاریزانی ژمارە هەشت ئاریان ئەحمەد ئاریان ئەحمەد بوو. بەڵێ گۆڕانکاریە بەڵێ واتە گۆڕانکاری لە هەڵدانی لا واتە بەدل بەدل تەبەن بێگومان زیاتر بە بەدل لای خۆمان ناویاتوە بەڵام دەکرێت بڵین ناوێچکەی لێ بنین باشترە هەم کوردیشە لەوانەیە زیاتر بگونجێ هەڵدانی پێچەوانە واتە بە پێچەوانی بە پێچەوانەی یاساکانی هەڵدانی لا یەڵا ئۆ بابۆ یەڵا مەترسیدار بوو لەلایەن دارڤان بەڵام بابۆ کۆنترۆڵی کرد باسی هەڵدانی لامان کرد ئەگەر بڵێین ئاوتەکە بەدلی پێکرا واتە پێچەوانەی یاساکانی هەڵدانی لا کە زۆر جار دەڵێین بەدل یان گۆڕین ئەم گۆڕینە بۆ بەدلی دەرەوەش هاتووە بەڵام زۆر جاران بە هەڵدانی لا ئەگەر بە پێچەوەی بە پێچەوانەی یاساکانی هەڵدانی لا out هەڵدانەکە جێبەجێ دەکرێ ئێ زۆر جار گوێمان لێ بۆ یاریزانێک دەڵێ حەکەم بەدل یا حەکەم. لەو بابەتە. کەواتە هەڵدانی لە ناوەکەیەتی کە ئێمە پێی دەڵێین out و دەتوانین لە جیاتی ئەوەی کە بڵێین یاریزانەکە بەدلی کرد چۆن دەڵێی سەرکەوتوو نەبوو لەوەی کە یاساکانی هەڵدانی لای جێبەجێ نەکرد دەتوانین بڵێین هەڵدانی پێچەوانە هەڵدانی پێچەوانەی یاساکانی هەڵدانی لا زۆر باشە با بۆ کۆنترۆڵی دەکە ئەوە مەبەستمان لە هەڵدانی یاساکانی هەڵدانی لا بوو و یاسایەک ترێ لە هەڵدانی لا هەر کاتێ یاریزان هەڵدانی لاکەی تاخیر کرد واتە لە کاتی خۆیدا هەڵدانەکەی جێبەجێ نەکا ئەوەش دەبێتە گۆڕانکاری لە بەرژەوەندی تیپی بەرامبەر یعنی تا ناوبژیوان دەتوانێ تا دە چرکە بژمێرێ دە چرکە بژمێرێ ئەگەر تا ئەو دە چرکەیە دە چرکە بۆ 12 چرکە یعنی لە هەشت چرکە 12 دە چرکە بۆ 12 چرکە زۆریەکەی ئەگەر هەڵە نەبم دەتوانێت تا دە چرکەی تەواو ناوبژیوان بژمێرێ کە تا دە چرکەکە هەڵدانەکە جێبەجێ نەکرا ڕێک بەدل دەبێ یاڵا هێرشێک بۆ کەرکوک کەواتە ئەو دە چرکەیە کە ناوبژیوان لای خۆی بە ئاسایی دەیژمێرێ کە هەڵدانی لا جێبەجێ نەکرێت یەکسەر هەڵدانی لا بۆ تیپی بەرامبەر دەبێ و چۆن دەڵێی بەدل دەبێ. یاڵا ئەحمەد بزانین لێدانی گۆشەیە یان هەڵدانی لایە؟ کۆرنەر لێدانی گۆشە بەڵێ لێدانی گۆشە. لێدانی گۆشە لە بەرژەوەندی کەرکوک یاریزانان چاڕوان دەکەن یاڵا لێدانەکە جێبەجێ دەکرێت بۆ ناوە بەڵام دارەوان تۆپەکە دوور دەخاتەوە یاریزانی هێڵی بەرگری دارەوان تۆپەکە دوور دەخاتەوە هێڵە سامان بەڵام تۆپەکە بۆ دەرەوە لە بەرژەوەندی ماردین تۆپ لە بەرژەوەندی ماردینەکان ماڵی گۆڵ با بۆ لای تۆپەکەیە یەڵە با بۆ بۆ ماردین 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 تۆپەکە دوور دەخاتەوە واتە تەواوی دەکا ناوەڕاست یەڵا ئاکار یەڵا دارەوان دارەوان بەڵام دانەر بایز سوودی لە تۆپەکە نەبینی یەڵا یاریزانی هێڵی بەرگری ڕەوا ڕەوا یەڵا تۆپ لە بەرژەوەندی هێڵی بەرگری ماردین یەڵا ماردین یەڵا بۆ ئاگرین ئاگرین بۆ ماردین یەڵا ماردین ماردین یەڵا دەیدا بە یاریزانی لای ڕاست بەڵێ ئوسامە ئوسامە بۆ ئاگرین جوانە گواستنەوەیەکی جوان دابەشکردنێکی جوان لەیان یاریزانانی ماردین لە ناوەڕاستەوە فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ماردین فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی تیپی وەرزشی ماردین یەڵە شابەز داوا دەکا بزانین یاعقوب لێدانەکە جێبەجێ دەکا کریس لەگەڵ کاپتن سامان گفتوگۆ دەکا لەگەڵ زاگرۆس واتە مامۆستا زاگرۆس ناوبژیوانی ناوەڕاست. بەڵێ مامۆستا زاگرۆس ناوبژیوانی ناوەڕاست و هەروە یاریدەرەکانی لە لایەکان سەنگەر لەگەڵ هادی حەسەن بەڵێ سەنگەر ئازاد لەگەڵ هادی حەسەن ئەمانە یاریدەرن یاریدەری سەرخەتن و هەروە ناوبژیوانی چوارەمیش مامۆستا حەسەن عەبدوڵایە، سەرپەرشتیاری یاریەکەش کاک دەرباز قادرە. دەرباز قادر. بەڵێ دووبارە داستان کەوتووە بە هیوای سەلامەتی بۆ داستان. بە هیوای سەلامەتی بۆ داستان. دەبینین یاریدەری ڕاهێنەری کەرکک مامۆستا بەختیار لەوێ لەگەڵ یاریزانەکانی خۆی یەدەکان گفتوگۆ دەکا و هەروە ڕێنمایش دەدا بێگومان ئەوەی کە باسمان کرد وەستا سەفەر ڕاهێنەری یەکەمی تیپی کەرکک و هەروە مامۆستا بەختیار یاریدەری وەستا سەفەرە. وەرزش دۆستانی ئازیز 24 خولەک لە گێمی دووەم تێپەڕی کردووە 24 خولەک تێپەڕی کردووە وەرزش دۆستانی ئازیز یاریەکە بەردەوامە کاتی بانگدانە واتە کاتی بانگدانی ئێوارەیە مەلا بانگیدا یاریەکەش بەردەوامە ئێمە کاتی یەک خولەک دێینەوە لاتان. گلەیان هەبێ و لەوەیە لەگەڵ چۆن دەڵێی ڕاهێنەری تیپی کەرکک یان یاری دەر یان لەگەڵ هەندێ یاریزانان قسەیان کردبێت ئەم ڕووبەڕووبوونەوانە هەر دەبن دیارە لێرەوە دەبینین ڕاهێنەری تیپی کەرکک مامۆستا بەختیار بەڵێ ڕاهێنەری تیپی کەرکک مامۆستا بەختیار گفتوگۆ دەکات لەگەڵ ناوبژیوانی چوارەم بەڵێ مامۆستا بەختیار گەڕایەوە بۆ شوێنی یاریزانەکان. بەڵێ دەبینین دیارە دەبینین گفتوگۆ هەیە لە نێوان یاریزانان و وە دەبینین ئەگەر هەڵە نەبین سەرۆکی تیپی کەرکک ئەگە هەڵە نەبم وەستا سەفەرە دیارە نا گلەی هەیە ئەوانیش گرتویانە بزانین دوور بە دووریە نازانین مەسەلەکە چیە یعنی بەڕاستی ئەمە هەر قسەیەک بکەین هەر قسەیەک بکەین گونجاو نییە بەڵام دەبینین تێکگیرانەکەیە تێکگیرانەکەیە لەوێدا هیوادارین هیچ وا ڕوونەدا هیوادارین یاریەکە لە نێوان ئەوە نەبێت کە مەسەلە بڕیارەکانی ناوبژیوان بێ یان مەسەلە هەر شتێک بێ، بەڵام لەوەی لە کاتێکا سەرهەد لە یاریگادا کەوت دیارە لەوێ هەندێک گفتوگۆ لە نێوان وەستا سەفەر و کەسێک تر لە دەرەوە ڕوویداوە، بەڵێ وەزعەکە ئارامە. دیارە یاریزانانی ماردین لە شوێنی خۆیان دانیشتن، بەڵام من پێم وایە ئەوە کێشەیەکی نێوخۆیە لە تیپی کەرکک بەڵێ دەبینین دوور بە دووری دیارە بەڵە دیارە گلەی هەیە لە ناوبژیوان وەکو من لێرە هەستم پێکرد بێ لەوەیە گلەی هەبێ بار حاڵ ناوبژیوانی چوارەمیش مامۆستا حەسەن لەوەیە بە هیوادارین بە هەر حاڵ هیوادارین یاریەکە بەخۆشی و هەروە بە چۆن دەڵی سەلامەتی بۆ هەردوو یاریزانانی تیپ و یاریزانە یەدەکان و هەروە دەستەی ڕاهێنەران بەڵام من پێشوو ئاماژەم پێدا بەڕاستی من وا ئاماژەم پێدا کە وەستا سەفەر کە ڕاهێنەری تیپی کەرکووکە بەڵام نا مامۆستا بەختیار ڕاهێنەری تیپی کەرکووکە وەستا سەفەر تەنها سەرۆکی تیپەکەی یعنی وەکو سەرپەرشتیاری تیپەکە بێ بەڵام دەبینین چۆن دەڵێی لە ئێستادا ئەگەر هەڵە نەبم کاک خدرە سوورە لای وەستا سەفەرە دیارە دەیەوێت شتەکە هێمن بێتەوە ئارام بێتەوە ئیدی ناوبژیوان چاوەڕوانی ئەوە دەکا فیکەکە چاوەڕوانی فیکەی ناوبژیوانین چاوەڕوانی فیکەی ناوبژیوانین ئێستا مامۆستا زاگرۆس پێویستە فیکەکە لێدا مادام کێشە لەوەی نییە کە یاریزان بێ یان یاریزانی یەدەک بێت وەستا سەفەر چۆتە دەرەوە ئەگەر هەڵە نەبم ناوبژیوان بەڵە بەداخەوە دیارە گفتوگۆ دەستی پێکردەوە. فیکەی ناوبژیوان. بەڵێ وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، کاتەکە وردە وردە درەنگ دەبێت، کاتی گێمی دووەمیش وردە وردە نزیک دەبینەوە. یەڵا یا بۆ کەرکک، یەڵا بۆ کەرکک، بەڵام تۆپەکە لازۆ وەری دەگرێ. یەڵە لازۆ، یەڵە لازۆ، یەڵە لازۆ، لە لایەکان لازۆ لەگەڵ بەریرکار یەعقوب وەریان گرت. تیپی ماردین زۆر بە جوانی یاریزانانی هێڵی بەرگری تۆپەکەیان وەرگرت. یەڵە لە ناوەڕاست فیکەی ناوبژیوان بۆ ماردین. فیکەی ناوبژیوان بۆ یاریزانانی ماردین. یەڵا یاری بەردەوامە. یاری بەردەوامە. بزانین لە گێمی دووەم. یەڵا شاباز. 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 تۆپ لە بەرژەوەندی ماردین بۆ پێشەوە بزانین یەڵا ئارام بابانی تۆپەکە وەردەگرێ دووری دەخاتەوە. یەڵا ئارام هاڵدانی لا بۆ یەڵا هەڵدانی لا بۆ ماردین تۆپەکە دوور دەخرێتەوە ئارام بابانی تۆپەکە دوور دەخاتەوە یەڵا ژمارە 14 دارەوان یەڵا جوانە ئارام بەسەر تۆپەکە دوور دەخاتەوە یەڵا یاری بەردەوامە هەڵدانی لا بۆ ماردین هەڵدانی لا بۆ ماردین و دارەوان هەڵدانەکە جێبەجێ دەکا یەڵا شاباز شاباز بۆ دارەوان دارەوان دووری دەخاتەوە یەڵا کاپتی سامان یەڵا ئاراس ئاراس بە جوانی تۆپەکە دوور دەبینین ڕاهێنەری تیپی ماردین مامۆستا ئەحمەد کاپتن ئەحمەد ڕێنمایی دەدا بە یاریزانەکان بەڵام دەبینین تۆزێک چۆن دەڵێی فشاری دەروونی بەرزە واتە ئەمە لە دڵسۆزیە هەندێک جار هەیە لە دڵسۆزیە ڕاهێنەر هەندێک جار لە دڵسۆزی فشاری دەروونی بەرز دەبێتەوە بەوەی کە باشتر ڕێنمایەکان جێبەجێ بکرن. یەڵا دانەر. دانەر تۆپەکە وەردەگرێ. دانەر تۆپەکە وەردەگرێ. یەڵا دانەر. یەڵا بۆ کەرکوک. یەڵا کریس. بەڵام یاری یەڵا. ئۆی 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 ئۆ گۆڵ! گۆڵ یەکەم بۆ کەرکوک. گۆڵی یەکەم بۆ کەرکوک لەلایەن یاریزان ئەحمەد. گۆڵی یەکەم لەلایەن یاریزان ئەحمەد میکایل. گۆڵی یەکەم بۆ ئەحمەد میکایل. ئەحمەد میکایل بەم گۆڵەوە گۆڵەکانی کردە نۆ گۆڵ. واتە نۆ گۆڵی تۆمار کردووە بەم گۆڵەوە. من وتم زیاتر یاریزانانی کەرکوک. فشاریان چڕتر کردۆتەوە بۆ سەر یاریزانانی ماردین، واتە ئاستی هەردووکیان لەیەک نزیکە، بەڵام ئەوە تۆپی پێیە کامیان کامیان هەلەکان بقۆزنەوە و گۆڵ تۆمار دەکەن، ئینجا تیپی ماردین بێ یان تیپی کەرکوک بێ، بەڵێ گۆڵی یەکەم بۆ کەرکوک لەلایەن یاریزان ئەحمەد میکایل، واتە ئەحمەد میکایل بەم گۆڵەی کۆی گۆڵەکانی لەم خولەدا بۆ نۆ گۆڵ بەرز کردەوە، واتە نۆ گۆڵی تۆمار کردووە. یەڵە شاباز، یەڵە شاباز، یەڵە بشاباز، تۆپەکە دوور دەخرێتەوە، کاردۆس تۆپەکە دوور دەخاتەوە. بەڵێ گۆڕانکاری هەیە، یاریزانی ژمارە نۆ دانەر بایس دەچێتە دەرەوە زانی کام یاریزان دێتە ناوە بەڵێ ئەزمیر ڕزگار ئەزمیر ڕزگار خاوەنی تاکە گۆڵی یاری چوون کە یەک بە هیچ بردیانەوە کەرکک ئێستا دێتە ناو یاریگا بەڵێ کاپتن بەختیار مامۆستا بەختیار ڕێنمای دەدا بە یاریزانی ئەزمیر بەڵێ دانەر چۆ دەرەوە و ئیزمی ڕزگار هاتە ناو یاریگا، یاری بەردەوامە، یەڵە ماردین، یەڵە تۆپ بۆ ماردین، مەترسیدارە، یەڵە ماردین، تۆپ لێدانێکی جوان، ئۆ دوور دەخرێتەوە، یاریزانانی هێڵی بەرگری تۆپەکە دوور دەخەنەوە، یەڵە ئاگرین، ئاگرین بۆ شاباز، یەڵە کریس، یەڵە ئەحمەد میکایل، یەڵە ئەحمەد بۆ خۆت، ئۆ جوان ئەحمەد، یەڵە ئەحمەد بۆ خۆت، یەڵە ئەحمەد بۆ خۆت، یەڵە ئەحمەد، بەڵام تۆپەکە نەگەیشت، بەڵام تۆپەکە نەگەیشت. یاریزانی هێڵی بەرگری ڕەوا تۆپەکە دوور دەخاتەوە، یەڵا ئاریان، ئاریانەکە کاپتن سامان، یەڵا ئوسامە، جوانە ئوسامە، جوانە ئوسامە، ناوبژیوان دەڵێ با یاری بەردەوام بێ، یەڵا سامان، سامان بڕوان بۆ دارەوان، یەڵا دارڤان، دارڤان، بەڵێ ئەوە دارڤانە، بەڵام ژمارە چواردەی ماردین دارەوانە، بەڵێ. هەردووکیان لێک نزیکن. هەردووکیان لە ناو لێک نزیکن و دەبینین ئێستاش لە یەکتری نزیکن. لێدانەکە جێبەجێ دەبێ. یەڵا لێدانەکە لە بەرژەوەندی ماردین. تۆپ لە بەرژەوەندی ماردین. یاری بەردەوامە. یاری بەردەوامە. وەرزش دۆستانی ئازیز ئەنجامی یاریەکە یەک بە سفرە. سوپاس بۆ سپۆنسەری سەرەکیمان تابنێت بۆ خزمەتگوزاری ئینتەرنێت بە باشترین شێوە. سوپاس بۆ جیهانی کانوون بۆ کامیڕای چاودێری و security. سوپاس بۆ هەردووکیان. کامیڕای کانوون زۆر هاوکارمانە و تابنێتیش بە بەردەوامی هاوکارمانە و خەتی بۆ دابین کردووین و خەتەکەیان زۆر باشە، ئێمە سوپاسیان دەکەین. یاری وەستاوە. ناوبژیوان لای ئەم یاریزانەیە بزانین ئەم یاریزانە ئارامە یان ئارازە. بە هیوای سەلامەتی کاردۆسە. نە ئارام بوو نە ئاراز بوو. یەڵا داستان لێدانەکەی جێبەجێ کرد. یاری بەردەوامە. تۆپ ناوەڕاست یاریگە شاباز بۆ ئاگرین. یەڵا ئاگرین بۆ ئاریان. ئاریان. یەڵا ئاریان. ئاریان ئەحمەد جوانە ئاریان. جوانە ئاریان. بەڵام تۆپەکە لەلایەن ئەحمەد کریسەوە دوور دەخرێتەوە. بەڵێ تۆپەکە دوور دەخرێتەوە. هەڵدانی لە دارەوان. دارەوان بزانین بۆ ئاریان. جوانە دارەوان بۆ ئاریان. بەڵام یاریزانی هێڵی ناوەڕاست کاپتن سامان تۆپەکە دوور دەخاتەوە، هەڵدانی لە دووبارە و سێبارە و چواربارە هەڵدانی لە بۆ ماردینیەکان، یەڵا ئاراس تۆپەکەی دوور خستەوە، ئاراس عەبدولڕەحمان یەڵا یەڵا یاریزانی ژمارە پێنج یەڵا یاریزانی ژمارە پێنج یەڵا ئۆ سوودی لێی نەبینی یاریزانی ژمارە پێنج سوودی لێی نەبینی. یاڵە شاباز تۆپ لە بەرژەوەندی ماردین یەڵە ماردینەکان شاباز جوانە شاباز یەڵە بۆ ئاگرین ئاگرین دابەشی دەکات بۆ یاریزان یەڵە یەڵە وەری دەگرێ یەڵە وەری دەگرێ جوانە ماردین جوانە لێدانێک بەڵام تۆپەکە دوور دەخرێتەوە یاریزانانی هێڵی بەرگری تۆپەکە دوور دەخەنەوە هێرشێکی مەترسیدار بوو بۆ یاریزانانی ماردین. هێرشێکی مەترسیدار بوو بۆ یاریزانانی ماردین. یەڵە تۆپ بەردەوامە یاری بەردەوامە مەترسیدارە ئۆ تۆپەکە دوور دەخرێتەوە یاریزانی هێڵی بەرگری تۆپەکە دوور دەخاتەوە ئێستا فشارەکانیان چڕ کردۆتەوە تیپی ماردین یەڵە ماردین بەڵام یاریزانی هێڵی بەرگری ئارام سەرهەد تۆپەکە دوور دەخاتەوە تۆپ لە بەرژەوەندی ماردین یەڵە بۆ شاباز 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 ئۆ لێدانێکی بەهێز بەڵام تۆپەکە بەرز بوو لێدانێکی بەهێز بەڵام تۆپەکە بەرز بوو دەبینین ئەگەر هەڵە نەبم لەوەیە گۆڕانکاریە بێ بەڵێ یاریزانێک خۆی ئامادە کردووە گۆڕانکاری لەوانەیە هەبێت بەڵێ دەبینین بزانی کام یاریزان کام یاریزان بەڵێ یاریزانی ژمارە 11 سامان بوڕهان یاریگا جێ دێڵێ. یاریزانی ژمارە 11 کاپتن سامان یاریگا جێ دێڵێ ئەوەی دێتە ناوە ژمارە چوار بەڵێ. بەڵێ گۆڕانکاری کرا کاپتن سامان یاریگای جێشت تۆپ لە بەرژەوەندی ماردین لە ناوەڕاست یەڵا ئاریان جوانە بۆ شاباز یەڵا وسامە یەڵا وسامە جوانە یەڵا ئوسامە تۆپ بۆ شاباز جوانە یەڵا پاساتێکی جوان دابەشکردنێکی جوان یەڵا لێدانێک بەڵام کۆسرات سوودی لێی نەبینی کۆسرات سوودی لەم تۆپە نەبینی بەڵێ ماردین هێرشەکانیان چڕ کردۆتەوە. ماردین هێرشەکانیان چڕ کردۆتەوە، بێگومان ئەو تیپەی گۆڵی لێ تۆمار دەکرێ بە دڵنیاییەوە دەبێ هێرشەکانیان زیاتر بکەن. ئێستا تیپی ماردین چۆن دەڵێ هیچی نەماوە لە دەستی بدەن، چونکە لە یاری یەکەم لە یاری چوون 1-0 لە بەرژەوەندی کەرکک بە کۆتایی هاتووە. ئێستاش ئەنجامەکە هەر یەک بە سفرە یەک بە هیچە. بەڵێ دەبینین یاری با بەردەوام بێت هەر بەردەوامیشە نابژیوان دەڵێ با بەردەوام بێ یەڵە کاردۆس لێدانەکە جێبەجێ دەکا تۆپ بۆ پێشەوە بەڵام یاریزان ئاگرین ئاگرین لەگەڵ لازۆ. لازۆ ئاگرین لەگەڵ لازۆ یەڵڵە یاری بەردەوامە هاڵدانی لە بۆ ماردین یەعقوب هەڵدانەکە جێبەجێ دەکا یەڵە یەعقوب یەڵە بۆ شاباز شاباز تۆپ لە بەرژەوەندی شاباز دەیدا بە یەعقوب یەڵە یەعقوب یاریزانی هێڵی بەرگری لای ڕاست یەڵە یەعقوب دەیگەڕێنێتەوە بۆ ڕەوا یان بابۆ بابۆ خدر بابۆ خدر گۆڵپارێزی بەتوانا گۆڵپارێزی لێهاتووە بابۆ بەڵێ. یاری لە ناوەڕاستی یاریگا، یەڵە شاباز دەیگوازێتەوە بۆ ئاریان، دەیدا بە ئاریان، فیکەی نابژیوان ما یا نابژیوان، بەڵێ ئەمە فاوڵە، فیکەی نابژیوان لە بەرژەوەندی ئاریان ئەحمەد، یاریزانی ژمارە هەشت دەڵێ با لە شوێنەکەی خۆی لێدانەکە جێبەجێ بکرێ. وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز ئەگەر سە یەڵا یەڵا بەڵام تۆپەکە دوورخرایەوە تۆپەکە دوورخرایەوە تۆپەکە دوورخرایەوە خولەکی چلوسەیە خولەکی چلوسێ لە گێمی دووەم بەڵێ ئەگەر بێگومان دووسێ هەفتەیە یاریزانی پرتوگالی ڕۆناالدۆ تووشی ئەزمەیەکی ڕاگەیاندن و تووشی چۆن دەڵێ هەم کێشەیەکی دەروونی بووە لەوەی کە ئایا مانچستەر یونایتد بەردەوام دەبێت لەگەڵی یان لە گواستنەوەی هاوینە چۆن دەڵێی بەڕێی دەکا یعنی ئەگەر بگەڕێنەوە بۆ مێژوو سەردەمی بەهێزی سەردەمی زێڕینی مانچستەر یونایتد لە ساڵانی 95 96 97 98 یعنی لە قیمەدا بوو هەم ڕاهێنەریش هەم ڕاهێنەریش لە قیمەدا بوو بەڵێ کارتی سوور بۆ ماردین یاریزانی هێڵی بەرگری کارتی سوور بۆ ماردین بەڵێ وەکو باسمان کرد مانچستەر یونایتد لە 2013 بەڵێ تۆپ لە بەرژەوەندی ئارام دەیداتەوە کاردۆست یعنی کێشەکار ئەوە نییە کە ڕۆناالدۆ تووشی ئەو کێشەیە بە مانچستەر یونایتد بۆ خۆی بەگشتی تیپەکە تووشی کێشە بووە یعنی ببینن ئێستا لە ڕیزبەندی خولی پریمەرلیگ لە ڕیزبەندی دوامە یعنی هیچ خاڵێکی نییە دواتر لە 2013ەوە تا ئێستا مانچستەر یونایتد لە قەیراندایە یعنی کێشەکە هەر ڕۆناڵدۆ نییە کێشەکە ئەوەیە تیپەکە لە قەیراندایە تیپەکە دوای وازێنانی فێرگسۆن دوای وازێنانی چەندین یاریزان ئەم یاریزانانەی ئەو دوو سێ ساڵەی دوایی کە ئێستا یاری دەکەن ئەو مانچستەر یونایتد نین کە بەڕاستی کە یەکێکە لەو تیپانی کە 20 جار خولی پریمەرلیگی بەدەستهێناوە بۆیە مانچستەر یونایتد هەر مەسەلە ڕۆناڵدۆ نییە هەر بەگشتی یەڵا هێرشێک بۆ کەرکک بەڵام با بۆ نزیکە با بۆ نزیکە یعنی کێشەکە ئەوە نییە کێشەکە ئەوەیە مانچستەر یونایتد لە قەیراندایە ببینن ئێستا لە دوا ڕیزبەندیە لە دوا ڕیزبەندیە، کەواتە دەتوانم بڵێم مانچستەر یونایتد هەشت ساڵ نۆ ساڵە لە قەیراندایە. بەڵێ دوو خولەکی ماوە، دوو خولەک، دوو خولەک، بەڵێ دوو خولەک ماوە، ئەگەر هەڵە نەبم. بەڵێ بەڵێ خولەکی 45ە. یەڵە لێدانێک ئۆ بەڵێ لێدانێکی بەهێز بەڵام با بۆی گۆڵپارێزی ماردین کۆنترۆڵی تۆپەکەی کرد یەڵا ئوسامە یەڵا ئوسامە جوانە ئوسامە یەڵە دەیدا بە یەعقوب وەری دەگرێ یەعقوب ئەلزەوڕای یەڵە بۆ ناوەڕاست بەڵام تۆپەکە وەردەگیرێ نابژیان دەڵێ با بەردەوام بێ هێرشی پێچەوانە یەڵە پێچەوانە یەڵە یەڵە ئۆ ببینە سەرهات یەعنی ئەم هێرشی پێچەوانە زۆر بە جوانی ناوەڕاست وەریان گرت بەڵام نەیانزانی سوودی لێ ببینن سێ یاریزان بوون یەڵا تۆپ لە بەرژەوەندی ماردینەکان گۆڵ پارێز داستان وەری دەگرێ گۆڵ پارێز داستان چەلایی تۆپەکە وەردەگرێ وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز هەشت خولەک کاتی زیادکراو بوو ئەنجامی یاریەکە 1-0 واتە 1-0 بۆ کەرکوک گۆڵەکەش ئەحمەد کریس تۆماری کرد داستان چەلاوی لێدانەکە جێبەجێ دەکا یاری بەردەوامە یەڵا تۆپ لە پێشەوە کریس بەڵام شاباز وەری دەگرێ یەڵا دارەوان. دارەوان جوانە دارەوان بەڵام تۆپ لە بەرژەوەندی ئاکار یاڵە دارڤان دارڤان لە لاکان ژمارە حەوت دارڤان یەڵە دارڤان یەڵە دارڤان بۆ ناوە جوانە دارڤان بەڵام تۆپەکە دوور دەخرێتەوە بەڵام تۆپەکە دوور دەخرێتەوە بەڵێ تۆپەکە دوور دەخرێتەوە یاری بەردەوامە یاری لە هێڵی بەرگریە لای ماردینیەکان یەڵە تۆپ بۆ دارەوان تۆپ بۆ دارەوان یاریزانی هێڵی بەرگری دووری دەخاتەوە یەڵە بۆ ئاراس تۆپ لە بەرژەوەندی سەرهات ژمارە 99 سەرهات یەڵە تۆپ بۆ لازۆ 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 لە باڵەکان جوانە لازۆ یەڵە لازۆ بۆ خۆت لازۆ بزانین چی لێ دەکەی لازۆ ئەم تۆپە لە بەرژەوەندی لازۆیە ئێستا تۆپەکە دەیەوێت زیاتر یاری پێ بکا لە لایەکان زیاتر چۆناوە یەڵە لازۆ یەڵە لازۆ ئۆ فیکەی ناوبژیوان فیکەی ناوبژیوان بزانین فیکەی ناوبژیوان بەڵێ لێدانی سزا پەناڵتی لێدانی سزا پەناڵتی بەڵێ پەناڵتی لە بزانی پەناڵتی یان فاوڵە چونکە تۆپەکە بەڵێ فاوڵە فاوڵە لای لای ئێمە وا دیارە لای ئێمە وا دیارە ئێمە وەمانزانی پەناڵتی پەناڵتیە ئێمە وەمانزانی پەناڵتیە بەڵام لێدانی فاوڵە واروا کارتی زەردیش بۆم یاریزانی هێڵی بەرگری بەڵێ بزانین بزانین ناوبژیوانی ناوەڕاست مامۆستا زاگرۆس لەگەڵ ناوبژیوانی چوارەم مامۆستا حەسەن گفتوگۆ دەکات. بەڵێ ناوبژیوان دەبێت لە شوێنی لێدانی فاوڵەکە ئامادە بێ بۆی ڕێنمایی بدا بەو یاریزانێک کە لێدانەکە جێبەجێ دەکا بە بەو یاریزانش کە چۆن دەڵێی دەیەوێ دیوار یان سە دروست بکات. هەروەکو باسمان کرد هەش خولەک بوو هەش خولەک بوو کاتی زیادکراو ئێستا فاوڵ بۆ کەرکک وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز بەیانی کاتژمێر پێنج هەم لە هەمان یاریگا تیپی وەرزشی ڕێناس میوانداری تیپی وەرزشی وەرزش و لاوانی قەڵادزێ دەکا. یاڵا لێدانەکە جێبەجێ دەبێت بۆ ناوەوە بەڵام دوور دەخرێتەوە بەڵام دوور دەخرێتەوە دوور دەخرێتەوە یاڵا لێدانێک بەڵام بابۆ جوانە بابۆ بابۆ ئامادەیە بابۆ لە شوێنی مەبەست ئامادەیە و کۆنترۆڵی تۆپەکە دەکا بینەرانی بەڕێز وەرزش دۆستانی ئازیز بۆیە باسی کریستیانۆ ڕۆناڵدۆم کرد کێشەکان ئێستا ئەگە ببینین دەزگاکانی ڕاگەیاندن دەبینین هەر دەزگاکی ڕاگەیاندن هەر ڕۆژنام ڕۆژنامەیەکی چۆن دەڵی وەرزشی هەم لە بەریتانیا هەم لە ئەوروپا باسی ئەوە دەکەن کە زیاتر ئایا ڕۆناڵدۆ دەمێنێتەوە ئایا مانچستەر یونایتد ڕۆناڵدۆی پێویستە بەڵام من مەبەستم ئەوە بوو ڕۆ یعنی مانچستەر یونایتد بۆ خۆی لە قەیراندایە یانی کێشەکە تەنها ڕۆناڵدۆ نییە یانی من ئەوەی کە دەبینم ئەوە باس دەکەم من پێم وایە کێشەکە تەنها ڕۆناڵدۆ نییە کێشەکە مانچستەر یونایتد بەعامە بەگشتی تووشی قەیران بووە یانی ببینین وەکو باسم کرد ئێستا لە ڕیزبندی پریمەرلیگ لە لە کۆتا ڕیزبندیەکانە یعنی لەگەڵ پرینفۆنت لەگەڵ برینتفۆرد چوار گۆڵی لێ تۆمار کرا بەڵام برینتفۆرد تۆڵەی وەرزی ڕابردوو لێکردەوە کە مانچستەر یونایتد سێ بە یەک لێی بردەوە یعنی ببینین ئەم ساڵ ئەم ساڵ ڕووبەڕووبوونەوەکانی خولی ئینگلیزی پریمەرلیگ من پێم وایە زۆر جیاوازتر دەبێت هەمیشە پریمەرلیگ تایبەتمەندی خۆی هەیە ئەوەی کە لە کۆتاییەکانە لەگەڵ ریزبەندی یەکەم یاری دەکات چێژی تایبەتی خۆی هەیە واتە پێشبینی زۆر کەمە بۆی کە بڵێن بۆ نمونە ئێستا ئەم شەو لە یاری لیڤەرپول و کریستال پالاس ئەنجامی یاریەکە یەک بە یەک بوو لیڤەرپول یعنی لە بە حاڵ حاڵ گۆڵ یەکسانبوونی کردوتەوە بەهەرحاڵ کە ئەوەی باسی ڕۆناڵدۆم کرد مەبەستم ئەوە بوو خۆی مانچستەر یونایتد بۆ خۆی تووشی قەیران بووە هەشت ساڵ حەوت ساڵ دەبێت تووشی قەیران بووە. یانی کێشەکە هەر ڕۆناڵدۆ نییە. یەڵا یاری بەردەوامە. تۆپ لە بەرژەوەندی ئارام. یەڵا ئارام. یەڵا ئارام. ئارام دەیگوازێتەوە بۆ لازۆ. یەڵا لازۆ. لازۆ بۆ ئەحمەد. یەڵا لازۆ بۆ ئەحمەد. ئەحمەد بەڵام یاریزانی هێڵی بەرگری یەعقوب وەری دەگرێت. یەڵا شاباز. دارەوان بۆ شاباز. ڕەوا بۆ شاباز. یەڵا ئوسامە. ئوسامە بەڵام دارڤان. دارڤان ئەسکەندەر. دارڤان ئەسکەندەر نەیهێشت ئوسامە سوود لە تۆپەکە ببینێ. نەیهێشت ئوسامە سوود لە تۆپەکە ببینێ. یەڵا دارەوان. دارەوان. دارەوان دەیدا بە ئاریان. یەڵا ئاریان بۆ ناوەڕاست. تۆپ لە بەرژەوەندی کەرکوک. یەڵا کار. ناوەڕاست یاریگا جوانە بۆ ئەحمەد پاسێکی جوان یەڵا ئەحمەد یەڵا ئەحمەد بەڵام ئەحمەد سوودی لێی نەبینی یاریزانی هێڵی بەرگری یەعقوب کۆنترۆڵی تۆپەکە دەکا یەعقوب یەڵا ناوەڕاست یەعقوب بۆ ناوەڕاست یەڵا بۆ شاباز یەڵا ئوسامە پاسێکی جوان ئوسامە وەری دەگرێ یەڵا ئوسامە جوانە ئوسامە بەڵێ ناوبژیوان دەڵێ بە یاری بەردەوام بێ ئەوان چاوەڕوانی فیکەی فاوڵیان کرد. داستان چەلاوی کۆنترۆڵی تۆپەکە دەکا. ناوبژیوان سەیری کاتژمێری دەستی دەکا. ناوبژیوان زاگرۆس، مامۆستا زاگرۆس سەیری کاتژمێرەکە دەکا. تۆپەکە بۆ لای من هات، بەڵام من سەلامەت بووم. بەڵێ هاوکارم بێستون ئیبراهیمیش سەلامەت بوو. کامێرەکەشمان وەرگرت و هەر باش بوو بەر کامێرەکە نەکەوت کاکە. کامێرەکەمان ئامانەتە. یەڵا یاری بەردەوامە. یەڵا دارەوان. یەڵا ئاریان. تۆپ جوانە دەیدا بە ئوسامە یەڵا ئوسامە تۆپ لە بەرژەوەندی ماردینیەکان یەڵا ئوسامە جوانە ئوسامە بۆ دارەوان دارەوان جوانترە دارەوان لە لایەکان دارەوان بەڵێ یاریزان وەریگرت تۆپەکە لە بەرژەوەندی کەرکک تۆپەکە لە بەرژەوەندی کەرکک. ماڵی گۆڵ بۆ کەرکک وەرزش دۆستانی ئازیز سڵاو و ڕێز و خۆشەویستیمان هەیە لە هەر کوێیەک بن لە هەر کوێیەک بن سڵاو و ڕێز و خۆشەویستیمان بۆ هاندەرانی ماردین بۆ هاندەرانی کەرکک لە یاریگا لە دەرەوەی یاریگا لە هەر کوێیەک بن دووەمین جارە سەیری کاتژمێرەکەی دەکا بەڵێ فیکەی ناوبژیوان فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی کەرکوک. فیکەی مامۆستا زاگرۆس لە بەرژەوەندی کەرکوک واتە فاوڵ. یاڵا ویستی لێدانەکە جێبەجێ بکە بەڵام پێم وایە کاردۆس لێدانەکە جێبەجێ دەکە. کاردۆس لێدانەکە جێبەجێ دەکا. فیکەی ناوبژیوان لێدانەکە جێبەجێکرا بۆ پێشەوە. بەڵام ماڵی گۆڵ لە بەرژەوەندی ماردین. وەرزش دۆستانی ئازیز، وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، لێرەدا یاریەکە بە کۆتات، یاریەکە بە کۆتات، واتە تیپی وەرزشی کەرکوک بە ئەنجامی هەردوو یاری، لە ئەنجامی یەکەم هەر 1-0 و لە لەو یاری ئەمڕۆش هەر 1-0 بە کۆتا هات، کەرکوک خۆی گەیاندە یاری کۆتایی، واتە ئێستا کەرکوک چاڕوانی هەریەک لە تیپەکانی ڕێناس و وەرزش و لاوان دەکات. لێرەوە دەمانەوێت دووبارە سوپاسی کۆمپانیای تابنێت بکەین بۆ خزمەتگوزاری ئینتەرنێت و هەروە سوپاسی جیهانی کانو بکەین بۆ کامێرەی چاودێری و security. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، ستافی کەناڵی ڕانیە، ئێمە وەکو کامێڕەمان بێستون ئیبراهیم و هەروەها هاوکار سەرپەرشتیاری تیڤی کارگێڕی تیڤیەکە مەڵبەند غازی و هەروەها براتان ملازم عوسمان عوسمان ئەحمەدم ناسناوم بە ملازم لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدامە و هەروەها لە پەخش کاکە ڕێکار و هەروەها ڕێژواریش هەر هاوکارە، سڵاو و ڕێز و خۆشەویستی بۆ هەرەمووتان، لێرەدا هاتینە کۆتایی، بەیانیش چاوەڕوانی یاری بەیانی چاوەڕوانی یاری ڕێناس و کەرکوک دەکەین. ڕێناس و وەرش و لاوان دەکەین، ببورن چاوەڕوانی یاری ڕێناس و وەرش و لاوان دەکەین. ئێمە وەکو ستافی تەلەڤزیۆن هەمیشە خۆمان بە خزمەتکاری ئێوە دەزانین. ئەوە کۆتاییمان پێهێنا، سوپاس بۆ ستاف، سوپاس بۆ ڕێژیار، سوپاس بۆ هەموو هاوکاران. کاتی خۆش بۆ هەموو لایەک.